بەڵێ دیارە لە بەیانیەوە گردبوونەوە ناڕازایەتی پەنابەرانی سیاسی ڕۆژهەڵاتی کوردستان بەردەوامە لێرە لە بەیانیەوە ئەو پەنابەرانە لێرەن داوای مافی وڵاتی سێم دەکەن دیارە پێش ئێستا کەمێک پێش ئێستا هاوڵاتێکی پەنابەر لێرە ویستێتی خۆی بستێنێ بنزینی بەخۆی داکردووە بەڵام لەلای هاوڕێکانەوە ڕێگری لێکراوە و گواستوێتانەوە بۆ شوێنێکی ترمنەوەی بچمە لای خۆیانەوە قسە بکەن ئەم کاتەوە باش بۆچی لە بەیانیەوە تا ئێستا لێرەن کەس هاتۆ بە داواکاریەکانتان بەخێر بێن وەڵا ئەمە دروژە لێرە ڕەوەسانە هیچ قساکیان نییە بوومە ئەمە دروژە دەڵێ کاکە یامە بەریتێنە بە دەرێ ئەوە 2 ساڵ 3 ساڵە مەدێنە لێرە باز دەڵێ کاکە دەرێ بۆ نینە بۆ عەجەم هەیە بۆ فارسان هەیە بۆ نییە ئەمە دەڵێ کاکە ئەگەتەمە نابێ ئەمە نەخۆشن جێگایەکی خراپ خانێکم بۆمە چاکرا ئەو جەرەوەرە کاکە معاشێکی بۆمان ببرە دەڵێ کاکە ئەوەش بۆ نییە بەس ما بەکار هەوڵەدەم هاوڵاتێکی تورەگرت بەکاتەوە باش لە بەیانیەوە ئێوە لێرەن کەس هاتۆ بەدەم داواکاریەکان نەخێبەرە زمە دوو ڕۆژە لێرەینە کەس نەهاتووە دوێنێ هەیەتێکمان چۆتە کۆمپانیای قەندیل نەک منەظەمەی قەندیل کۆمپانیای قەندیل کە کاری وێن بە قەول جێبەجێکە کوێت هیچ شەک بۆ ناکەین بە بێدەنگی تا ساعتێک لەوەنبەر لێرە دانیشتوونە تا ساعتێک لەوەنبەری یەک نەفەریان نەهاتووە ئێستاش کە دەستمان پێکرد یەکمان ویستی خۆ بسووتێنێ بە زۆر گرتومانە یەکمان بێهۆش کەوتووە ڕەوانەی خەستەخانەمان کردووە بەس سەیتر ئەواتانەوێت چتان بۆ بکرێتن داواکاریتان وەکە پەنابەرێکی دەرێ چ ماف و ژیانی بۆ دابین دکە ئێمەش ئەومان تادەوێت زیاترمان ناوێ تەنها مافی ئینسانی چییە ئەو مافاما دەوێت هیچی دینە ئەس بەرات خۆ ئەو منداڵانە نیشانی بدا یەکیان ناسنامەیان نییە ئێستا ئەوانە نە عێراقی نە ئێرانی نە تورکین ئەوانە هیچیان نفوزیان نییە جنسیان نییە هەر ئەوە بەرحەلان کودی بیاوە مافی مرۆڤ داوای چی دەکەی یانی ئەمە داوای مافی ئەو منداڵانە دەکەی بۆ نابمە هاوڵاتی بابە بمکە هاوڵاتی دەنا بەڕێم ناکەی هەر نەبێ مەجالێکم دەبێت لە شوێنێکی شێک بکەم ناسنامەیەکم دەیە ناسنامەیەک بەڵێ ئەو دیمەنانی دەیبێنن دیارە داوای ئەوە دەکەن کەوا منداڵەکانیشان ناسنامەیان نیە پێش ئێستاش هاوڵاتێک ویستی خۆی بستێنێ ڕزگار کرا و هەروادایەکیشی لێرە بوورەوە بەڵام لەلایەن تیمەکانی فریاکەوتنەوە چارەسەری پزیشکی بۆ کرا و ئێستا تەندروستی باشە دەگەڕێمەوە بۆ لای تۆ توانە بەڵێ مراد لە